واسە با لەسەر خۆمان زۆرتر کار بکەین. من خۆم پەنج بەشم، من خۆم پەنج بەشم. پەلەم نییە ئەم کۆڕە زوو تەواو بکەین، کاتمان هەست بۆ داهاتوو. وردە وردە لەسەر یەچین. یەک کۆرسمان هەست تەکی خوێندنی ئەوە بەشک و بتوانین خۆمان وەکو ئینسانێکی کاریگەر پەروەردەی خۆمان فێر بووین. یەک بەش لە من دوو، من پێنج بەشم، دوو بەشم دیارە و دوو بەش سێ بەشم نادیار. وەکو کردەوەی گیانی من، وەکو بوونەوەریش بەشێکم لەشە و بەشێکم گیان. لەش دیارە و گیان نادیار. دوو سەیارە لەسەرا تێن، هەردکیان دەبڵن، یەکێکیان زۆر بە ئاهۆنی تێت و ئەگەیەتە ڕی چەرمووی ئەوێسێ، ئەگەیەتە چاڵ بە ئاهۆنی لێ ڕێ ئەوێ، کەسێ تێتە بەری هۆرن لێ نادا ئەوێسێ تا ڕێ بێ. سەیارەیەکشیان لەسەرا تێ ئێژن یاخوا خێر. بە پەلە تێ تۆزەکە هۆرن لێدا قاڵەکە ژن خۆتان لادن. ئەو دەبڵە شێتە و ئەم دەبڵە ژیر. تۆ بێژی دەبڵەکە شێتوێ و دەبڵێکیان ژیروێ؟ ئەویانە شێتە چی واتە؟ سایقێکی شێتی واتە. ئەمەیان ماقوڵە چی واتە؟ سایقێکی ماقوڵ. ئەگەر من دەبڵم سایقەکەم کێس؟ خۆمم ئالم ناوە. خۆم ژیروم ئەم قاچ و قل و دەم و دەستی چە ژیرم. حەتا بێژی ڕێ هەست لە ناوە ژیر بێ، حەتا بێژی چون وتمان لەش قەوی ناوێ مێشک قەویێ. بڕوانە دوو دەبڵەکە بە پارە هەر یەکێکن، بەڵام یەکێکیان ناماقوڵە و یەکیان ماقوڵ. ئەوەیان وا بە نرخ بووە نرخی تایەکەی نییە، نرخی سایەقەکەی. ئەوەیان بێ نرخ بووە ئەندامەکانی هەنۆز بە نرخن، سایەقەکەی بێ نرخ. بێین لەسەر خۆمان ئەو پەنج بەشە شیکەینەوە. پەنج بەشەکە ئاوا ناویەوەین. بەشێکیان باوەڕەکانتە. من تینوومە و ئاویان بۆ دانەناوم. داوای ئاو ناکەم شۆخیەکەم. ئەوە پەرداخێ ئاو بۆ من دانریایە گەرەکمە بیخۆم چون باوەڕم ئەمەیە کاتێکە تینووتە ئاو باشە کاتێکە برسیتە نان باشە. من ئەگەر گێلوم کاتێکە تینومە نان بخۆم و کاتێکە برسیمە ئاو بخۆم ئەمرم. ئەم زانیارەیە بە نەفعی جەستەی من نی. ئیسا ئەڕۆم ئاوەکە بخۆم یەکێک لە دەری گوێما یەژێ پیسە شتێکی واتە. ئەو بە من یەژێ پیسە چتێکی واتیا ئەگەر بڕوام بە قسەی ئەو کەسە بێ بمکوژن ئەم ئاوە ناخۆم. من چیم گۆڕیا؟ باوەڕم گۆڕیا. یەکەم بەشی بەشەر باوەڕە. کە باوەڕت گۆڕیا کردەوەتە گۆڕی. ئەگەر باوەڕت بێت تۆ ئینسانێکی نرخی خۆت وا بەدەستی خۆت و لە ژیانتا نرخی خۆت دیاریەکە ئیتر نابێ ژیانت بەفیڕۆ بدەی. ئەگەر باوەڕ وێ دیارە، ئەگەریش باوەڕ نەوێ سەعاتێکی تر هەر وەکوو جارانی. باوەڕ نیشانەکەی لە کردەوە خۆی نیشان دا، ئەشێ کردەوە بگۆڕێ. باوەڕی من ئەمەیە ئەم پیاوە هاتێ بۆرا گەرەکیەسی من باڵبەس بکا و بموە. تا باڵبەسمی نەکردێ ئەبێ دەرباز بم یا چوار کەس بانگ کەم ئەو باڵبەس بکەن. باوەڕیچم ئەمەیەتە ئەم پیاوە بۆ یاریدەی من هاتووە و هاوکارمە خەمم نییە ئێژم خۆم کێشەم بوو مامۆسا لەهۆنی یارمەتیم ئەکا بۆ وشەکان وەرگێڕی بکا بوو ئیسا مامۆسا لەهۆنی لەوێ تەشریفی هەست کاک دکتۆر کە ئەگەر وشەیەکم من وت تەلەبە عەرەبەکان تێنەگەیشتن یا پێویستی بوو ئەو وەرگێڕی بکات ئەمە بۆ من یاریدەیەکە بۆ خۆم ئەونە خۆشحاڵم لەوێ دانیشتێ جیاتی بترسم ناترسم بەڵام پێم وتیان ئەو دوو پیاوە لەوێ دانیشتن ئەوە تاقی دەکەن و گەژن بزانین بۆ شێ بێتە مامۆستای ئەمزان بکەن ئەڕوانمەوە ناتۆقم باوەڕمەوەسە و دوانە خەتەرن و ئەو دوانە یاریدن بە باوەڕەکان و ژیانەکەی باوەڕی ئەمەسە ژن زەعیفەس دەی بۆچی بخوێنم دوایە هەر ژنم تەواوی تر ناخوێن باوەڕەوەسە ماری کوری ژن و لە تبا وەکو تەقینەوە تەقینەوەیەکی گەورەی کرد کە عالەمی پزیشکی گۆڕی باوەڕەوەسە فڵانە کەس ژن و وەکو پەروینی ئیعتسامی، وەکی مەستورەی ئەردەڵان دەنگی ئەدەبیاتیان لە جیهانا هەڵبڕی، من چیم لەوان کەمە؟ ئەم باوەڕیانە جوڵەس و ئەو باوەڕیانە وەستان. باوەڕەکانت تاقی کردەسۆ بزانی باوەڕی هەڵەی تیا نیە چون ئینسان نازانێ باوەڕی هەڵە نەتیجەی هەڵە تەولی دەکات یەک جار باوەڕەکانت بێرە بیخە بەردەست بزانە باوەڕی هەڵە نیە باوەڕی غەڵەت ژیانی غەڵەت دروستەکات یەکێ لە باوەڕە غەڵەتەکان ئەمەسە بەردێکە ناتوانی هەڵی بوڕی ئەبێ چی بکەی پاڵی پێوە بدەی وایە بیستوتانێ دەسێکە ناتوانی پێچی بدەیە بێ چی پێ بکەی نەتان بیستوە ئاخر خۆ زوانی کوردی ناوێ ئێمە بیستنی ئێمە ئەبێ بچینە تلگرام و واتساپ و ئینستاگرام و فەیسبوک ئەمانە قسە بە زاری کەسێکی تر بکەین ئەچۆ عیب نییە ئام بە زاری خۆی قسە بکە ئەمە کولتوری ئێمەس ئێژێ دەسێکە ناتوانی پێچی بدەی ئەبێ ماچی بکەی وەڵا زۆر غەڵەتە باوەڕێکی غەڵەتە دەستی زاڵمە و چاری ناکەم بۆچی ماچی بکەم دووری لێ ئەمە باوەڕی غەڵەتە چون چاری ناکەم چون ناتوانم مسەیتەر بووم بە ملیا بێ ماچی بکەم نایکەم باوەڕێک ئەمەیە هەر کەسێک بیرکاری نەزانێ بەدبەخت تۆ بیرکاری نازانی لەمە دوا چیت بەدبەختی تماشای سلێمانیەکەین خۆشبەختەکان هیچ کامیان بیرکاری نازانین دیارە باوەڕەکە چییە غەڵەت بۆ بە باوەڕێکی غەڵەت تەواوی تەمەن و خەریکی لە ڕێگەیەکی غەڵەتا سەرفەکەی ڕەنگە باوەڕەکە و بگۆڕین ئاوەکە بخۆیتەوە کورە شۆخیم کرد تەک تا هیچی تیا نیە بیخۆ ئەی خۆمەوە تینێتێکم لاچێ باوەڕێکی غەڵەت و لاچوو ژیانی من ئاسان بوو. دوومین بەشی هەر کەسێک دوای باوەڕی عەواتف یەسی ئەوەی وا لە دڵیا باوەڕ وا لە مێشکا وتمان سەر کە شۆرێکی نەبێ من زرکە تاڵم بۆ چێ دڵکە هۆشێکی نەبێ من شوشەی بەتاڵم بۆ چیە هەستەکانتە هەست دوومین شتێکە هەستی هەر کەسێک لە خۆیەوە دیارە ئیسا کەسێک زۆر خۆشحاڵە من وام لەلا کەسێکیش زۆر بێتاقەت ئێژێ کەی تەواو بێ بڕۆ من دوو هەستن یەکێکیان باوەڕی ئەمەسە خۆزگا ئەم کۆڕە پارەکە وایە با ساڵێ لە تەمەنمە نەچوو خوا ئەممان کەی لەم لێرەتەوە بچینەوە سەر کلاسەکەم ئەوچە باوەڕێکی ترە هەستەکەت ئەتوانێت توندت کات و ئەتوانێت خاوت کات و بەلایەنی positive و negative ە هەستی عشق بەرەو خۆشەویستی هانتەدا هەستی دژمنی و ڕق بەرەو کوشتن هانتەدا هەرکیان داخ دەکەن هەستی خەمۆکی بەرەو خاوبوونەوە و دانیشتن، هەستی دڵتەنگی، هەستی نەمانی متمانە بەخۆ، دابەزینی عزەتی نەفس تۆ خاوەکاتەوە. جا هەر کەسێ ئەیەوێ ئیشێک بکا، کارێک بکا، دووچتە، زانین و باوەڕەکانی، لێکدانی هەستی ئەکەین لێکدانە ها لێکدانی هەستی ئەکەین شتێکی لێ دروسە بی ئەگەر زانینی بۆ کارێک دوو بێ هەستی بۆ کردنی ئەو کارە پێنج بێ چەندمان نەوێت 10. بەڵام ئەگەر ئەمە جیاتی لێکدان کۆکردنەوەێت کۆیان بکەین و ئەوێتە چەند؟ ئەوێتە حەوت. ئەگەر زانینی هیچ وێت هەستی پێنج وێت چەنێ لە کارەکە جێبەجێەکە؟ بێژن برا با منیش مانوو نەبم. پێنج. ڕاستە ئەگەر ئەمە کۆوێت بەڵام ئەمە دەروونناسەکان ێژن کۆ نییە لێکدانە جا چەند جێبەجێوێ هیچ قسەکە زۆر بە نرخە بەڵام بەدڵم نییە چەنێ بە گوێمەکە هیچ با قسەکەیش بە نرخ زۆرم بە دڵە بەڵام تۆزێکی لێزانم چەنێ کارەکە نا زیاتر لە تۆزێ زۆرم بە دڵە پێنج تۆزێکی لێزانم یەک چەندێکی جێبەجێەکە ناوێتە تۆزێ پێنج لێک کاتە چەنێ هەست وابوو ئەگەریش نازانی لەسەر هەست و کار بکە چون هەستیی زۆر بێت زانینیش دەسەکەوێت. ئەزانن چی دڵخۆشتانەکا و چی ناڕەحەتتانەکا ها وتم بینوسن کەمتان نوسی ئەبێ زۆرتر بنوسن تا بتوانن لەسەر هەستتان کار بکەن. ئەزانن چی بە باشی ئەتوانن یاغ برن و چی دێر یاغرن، چی سەختە بۆتان فێربوونی؟ ئەگەر نایزانن ئەبێ ئەمەیش بزانن، ئەمجار بەڵگەکەتان نووسی ئەبێ ئەمانەیچی تیا بێت. دیارە تۆ گەرەکتە لەسەر خۆت کاریگەر بیت. جا ئەگەر کارێک زانینی دەوێ و هەستیی دەوێت لە چەنا چەنی کارەکە جێبەجێوێت؟ 100%. زانین بکەرە 9 ئەوێتە 90. هەست بکەرە 9 ئەوێتە 81. هەر بەم ڕێژە هەرچێ تێنە خوار کەمەونۆ. تۆ گەرەکت و کەسێکی بەرزوی یەک ساڵی تر لە جێگەیەکی بەرزاوی نووسیوتە کوێس. گەرەکیشتە هەر ماوەیەک هەنگاوێک بڕۆی. ئەگەر ئەمانە هەر ماوەیەکیان یەک چرکە یەک دەرەجە بوویتە بان لێراوە یەک دەرەجە ناچێتە بان دەیان دەرەجە چێتە بان. ئەوەی ئەوێ هاوکات لەسەر چی و چیت کار بکەی؟ هەم هەست هەم زانین. جا تەکی دۆستێک تا دانیشی قسەکە دوای قسەکانی ئەو ێژی بەخوا ڕاستەکەی بەخوا برا بەلاش وێڵی کلاوە. ئەم کەسە بۆ تۆ کاریگەری positive یان negative؟ دەی تۆ دۆستانی واتە هەیە؟ بۆیە جێماوی دۆستەکان و بوونەسە هۆی جێمانە. دۆستێکی چی ئەگەیەی پێی هانتەدا بەرەو کاری خاس، هانتەدا بەرەو ئامانجەکە، چی بە زانین چی بە هەست. لەلای ئەو دۆستە هەڵەسی ئیتر ناچی بۆ فەیسبوک و تلگرام و فڵان و فڵان، ئەگەریش بچی لەوێ بابەتێک گەرەکە یارمەتیو بکا. گم ناوی، ئەزانی بە دوای چیا ئەڕی. دۆمەڵان ئەزانن چیە خۆ. کەسێک ئەڕوا بۆ دۆمەڵان چەند چاویە؟ چەند؟ هەموومان دوانمان ئەز بەلێ بازێکمان ئەڕوانێت بازێکمان ئەوێنێت. چاوێکە خەریکە ئەڕوانێت جیاوازە لە چاوێکە ئەوێنێ. من ئیسا ئەوێنم وەلێ ئیسا ئەڕوانم. ئەوە باسی چیەکە نیوە دوانی چییە؟ من خەریکم ئەم ڕوانی وەلێ ئیستا تماشاکەم کارم هیچ کێوە نییە ڕوانین مەوزوعی هەیە ئەزانی بە دوای چیاڕێ هەر کامێکتان مێرولەیەکم بۆ بکێشن زووکەن یەکە یەک مێرولە بکێشن مێرولەتان دیوە جارێ کێ نەیدیوە دەی بیکێشن یەک خولەک کاتەس یەک خولەک کاتمانە مێرولەم بۆ بکێشن مامۆساکانیش بیکێشن عیبی نییە قەی ناکە جا ئیسا تماشای دەستی یەکەکەن بۆ مێروولە کێشاندن ئەگەر خۆت بینی توێ کێشی نەت بینیوێ تماشاکەی بزانی بەرانبەر چۆن ئەیبینێ کێشاتان تەواو مێروولە تەواو زەحمەت نەبێ دوان لە ئێوە و دوان لە ئێوە مێروولەکەتان بدەن من تماشای بکەم زان مێروولە سیاجانەورێترە بێرنی ئەو بۆ نایارنی ئەترسن مێروولە نوێ دەی بانەوێ دەعبایەترە بێرنی کەس نایەرێتی ئێ ئەم بەڕێزە مێروولەکەی ئاوردێ وەڵا تۆزێ مێروولەس دەست خۆشێ ئێژە کابرایە کەرێکی گم کردو و دۆزیان و وتیان وەڵا ئێمە گوێدرێژێکمان دۆزیەسەوە وتی ئەوە هینی منە وتیان و باشە نێرە یا مێنە وتی وەڵا نێرە تیان وەڵا دە ئێمە نێر وتی دەی تۆزێ نێر و تۆزێکیش نێر دەی ئێوەش یەکێکتان بێنی مەترسن بێنی ترسی نییە بێنی بێنی هەردووتان بابێت وەڵا باوکم ئەمە مێرولە نییە ئەمە گاز کردیانەسە مێرولە وەڵا یارەی تۆی شەر گاز بووەسە مێرولە باشە ئەیسا ئەگەر بێژم هیچ کێ دەرباز ناوێ لەم کۆرسە مەگەر مێروولەیەکی ڕاستەقینەم بۆ بکێشێ ئەم جار هێوە چیەکەن چیەکەن من تێمە خوار تماشای مێروولەی دە کەسەکەم بزانم بوەخشن لەراوە تێمە خوار درەنگەکە ئادەی مێروولەکە بێت وەڵا نییە وەڵا مێروولە نییە وەڵا نییە بەخوا وار دوو قلیە بەشەرە وەڵا مێروولە نییە برا بەخوا ئەوە سپێز نام چیە مێروولە نییە نەوەڵا ئەوە ئا وەلێ دوو قلیەکەمە مێروولەس وەڵێ نەتەواو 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 قاچی کەمە تەواو مێروولەکان ئەوەی من بینیم هیچ کامی مێروولەنەوە ئیسا داواکەین ئەم جارەکە هاتنەوە بۆ ئەم کۆڕە مێروولەم بۆ بکێشن بۆ مێروولە بکێشن چیەکەن ئادەی بێژن چیەک ئەی کێشم ئیسا وێساوم ئێوە بیکێشن چیەکەن بۆ مێروولەیەکی دروستم بۆ بکێشن یەکی هەڵسێ بێژێتی چیەکەی؟ ئا ئەشێ مێرولەیەک ئەگرێ سەیری ئەکات ئەمە ئیتر ڕوانینە تماشاکردن نیە تا ئێستا مێرولەتان بینی و فەرموو. بەڵێ شێوەیەکی تازە ئەبێ یا لە ئینترنت یا بڕۆن لە کونا مێرولەیە دەری بێنن جا ئیسا من یەژمی بۆتان مێرولە چۆنە مێرولە حەشەرەیە هەمووی حەشەرەکان قاچیان جمکە جمکەس هەموویان حەشەرەکان لاشەیان سێ بەشە سەر و سێنگ و زک. قاچ ها لە سەر سێنگ. هەر چەنێکە نەی قاچیان شەش دانەس هەموویان. بەرەو هەر لایەکەی نەی بینە قاچیان شەش دانەس. هەموویچیان دوو دانە شاخیانە. جا چوونۆ مێش تماشاکەن زەردەواڵە تماشاکەن مێشەنگ هەموویان وانە. ئیتر تۆ ئەگەر ئاوا کێشات هەر مێرولەس بە شەرتێک شەش قاچی بێ لەسەر سێنگی و دوو شاخی بێ لەسەر سەری و بەنی سێ بەشوی هەمووی حەشەرەکان وانە دوو پشکەکان وان سەر و سێنگیان وا بە یەک و دە قاچیچیان چی ڕوتەیل وێت چی دوو پشک ڕوتەیل نە چی دوو پشک وێت چی قارژنگ وێت هەمووی کاکڵە مێشانەکان جاڵجاڵۆکەی پێژن کاکڵە مێشان عنکەبوت نازانم چی پێژن هەمویان هەشت قاچیان سەر و سێنگ و سەر و سێنگیان یەکێکە و زکیانە بەڵام قارژنگەکان زک و سەر و سێنگ هەمووی یەکێک ئەتوانی بڕۆی ئەمجار بڕوانی بیوێنی جا تماشاکە فەرقە لە بەینی ڕوانین و تماشاکردنە ئەی ژنەفتن و گوێگرتن گوێ بگرن. جا بزانن چەنێ دەنگی تر هەس وەختێکانە قسە ئەکەین گوێ ناگرین نایژنەفین بەڵام وەختێک گوێگرتن دقەت یاتە لا چتی زۆرە بیسین تایسا چاوت بە دقەت بەکارهێناوە گوێت بە دقەت بەکارهێناوە ئەسا ئەزانی نەبوونی چاو چەنێ سەختە ئەگەر گەرەکتانە بزانن نەبوونی چاو چەنێ سەختە هەر لەبەرەوە ڕێزی لێبوون قەرار و تۆ خۆت بەخێو بکە یەکێکیان چاوتە نیوە ڕۆژێک لە ماڵا ئاگر نەوێ و چەقۆ نەوێ و هیچ نەوێ ئەمن وێ چاوت ببەستە و ژیان بکە حەزەکەن زیاتر من چاوم ببەسم خوا تۆ نازانی ئەمە چەنێ گرانە زۆر بە ئاسانی چاوێکی پێ ئەڕوانی و تفێکی تێکەن بوت ئاه تۆ ئەگەر چاوت بە میلیارد دولار عەوەزی ناکەی چۆن بە ئاسانی تێڵی تفی تێ بکەن؟ ئەوە چۆن ڕوانینێکە ئەوێتە هۆی ئەوە تف بکەنە ناوی چاوت؟ ئەگەر پێڵاوێکی تەڵاو بێ تۆ پەپێی پێکەی ئەیکەی یا نایکەی؟ بۆ؟ وەڵا ئەهەسوێ و ئاڵتونەکەم لە کیس دەچووە دەی چاو گرانە یا ئاڵتونەک قاچ گرانە یا پێڵاوەک؟ ئەی بۆ بە پێڵاوەکە نایکەی بە قاچ ئەیکەی بە ڕێگایەکا چی بێ ڕێزی و پێکەن لەسەری ئەو ڕێگە پیاچوی مەگەر قەرار نەو تۆ خۆت بەخێو بکەی بۆ نەتکرد ئەمە پرسیارێکە بێ خۆت لە خۆتی بکەی پس ئێمە تا ئیساتە ئەوەی کە تا ئێستا وتومانە دوو بەشمان وت یەکێکیان هەست یەکێکیان باوەڕ باوەڕەکان غەڵەتوێت یا هەستەکانت سستوێت ئامانجەکەت دێرە پێکی بە ساڵێکی تر لەرا نەگەیشتیتە وێنە ئەگەر باوەڕەکان و بتەوێ و هەست و فرەوێ بە نیو ڕۆژەگەیتە وێنە بە ساڵێک نەچی بە نیو ساڵەچی بە نیو ساڵ ئەیکەیتە سێ مانگ ئەوەیە کەسانێک زوو گەورە بن ێژەیە فارس ێژێتی ئەی بەسا مرد جوان و عقل پیر ئەی بەسا ریش سفید و دل چو قیر ێژێ زۆر پیاوی گەنجم دیوە و ئەقڵی پیر. ئەقڵ چون ئەتوانێ زوو قۆناخەکان بوڕێ. زۆر پیاوی پیرم دیوە و ئەقڵی کەم. جا ئەوەی کە دواکەوتووە، ئەوەی کە کەمەندامە لە ئەقڵۆ چۆن ئەزانین تەمەنی بەرزە و ئەقڵی مناڵە. جارێکانە تەمەنمان کەمە و ئەقڵیشمان کەمە. کەس نازانێ ئێمە ئەقڵمان کەمە. بەڵام کە تەمەن چووە بان و ئەقڵ هەر لەراوێسیا خەڵک ئەزان ئەک چ دواکەوتووە. ئەبێ ئەقڵ لە تەمەنتا لە پێشی خۆتەوێ تا بێژن پێ زیرەکی، هۆشیاری، وایتە پێشوو. بۆ ئەقڵی خۆت چیت کردووە؟ ئەگەر نەتکردووە قەرزاری ئەقڵی خۆتی. سێهەم چت؟ ئارەزۆکانتە. ئارەزۆیەک نووساوە بۆ ساڵێ تر. دوای ئەم قسانی منە بزانە ئارەزۆکە تەرەوەسە. تماشایەکی ئارەزۆکە بکە نووساوت و ئەگەر ئەوە نییە گۆڕیا بینووسە بووەسە چی. ئەگەریش نەگۆڕیا عەیبی نییە قەرار و ساڵێ تر پێی بگەی ئیسا بێژە گەرەکتە کەی پێی بگەی هەر لە ساڵەکەیش کەم کەیتۆ زۆر باش کەس ئەو چتەی دەستکاری کرد لەم ماوە هیچ کەس دەستکاری نەکردوێ هیوادارم بتوانن ئەم جارەکەی تر پرسیمان ئارەزۆکەتان بگۆڕن و کاتەکەی چی کەم کەن و یانی ئارەزۆکە هەم بەرز بێتەوە هەم کاتی پێگەیشتنەکەی کەم بێتەوە ئینسان بەرەو ئامانجەکانیەکی ئەمە نهێنی هەر کەسێکە هیچ کەسێک خەوەری لە کەسێکی تر لەم بابەتەوە نییە بەڵام هەموو کەسێک بەمانە دوو چتە درکێنی دوو چتە درکێنێ کە هەموو کەسێکەی بینی یەکێکیان قسەکانیەسی وتارەکانیەسی و یەکێکیان کردارەکانیەسی ئاغم بە ئەقڵی خۆی قسە ئەکات ئەگەر ئەقڵ بەرز و وتار جوانترەوێت ئەگەر ئەقڵ نزم و وتار لاوازترەوێت کرداری ئامی ئاقڵی بەهەست بەتەو بتە و بەتینە کرداری ئامی نەزان و کەم هەست هەم فەشەلە هەم زەعیف. تۆ ئەم سیانەت دەستکاریەکەی ئەمانە خۆیان لە جامعە لە ناوی کۆمەڵگا ڕەنگەدەن و تۆ بەرزەکەن و ئینسان بە وتاری بەرزەوێتۆ ئەگەر من ژیرتر وایم باشتر قسەمەکرد بێگومان ئەگەر دڵتەنگ وایم بە شێوەیەتر قسەمەکرد ئەگەر خۆشحاڵ وایم بە شێوەیەتر قسەمەکرد حەزتانەکرد بە کام شێوەیان قسەم کرایە دڵتەنگ یا خۆشحاڵ چون کەنین کەنین ئەخاتە سەر لێوی خەڵک گریانیش گریان ئەخاتە سەر لێوی خەڵک کەم کەسێ حەز لە گریانەکا زۆر کەسێ حەز لە کەنینەکا بۆچی لەمەودوا خۆمان خەندە ڕوو نەکەین ئەزانی خەندە ڕوو یا هەم خوجوانەکات ئەو نە جوانکاری ئەکەیت و تەجمیلەکەی خوجوان بووی لەوە زیاتر خەندە ڕووی و قسەی خۆش جوان خاست دەکات شایەد نەتوانی لوت و بگۆڕی، گوێچکە و بگۆڕی، قژ و بگۆڕی و خۆ ئەتوانی زار و بگۆڕی، قسە و بگۆڕی. خۆ ئەتوانی کەنین لەسەر لێوی خەڵک دروست بکەی. خۆ ئەتوانی لێبووردە و گوزەشتگاروی. ئەزانی ئەمانە تۆ چەنێ خوجوان ئەکات، چەنێ جوان خاست ئەکات؟ دەستێکم بینی ئاوا لە ماڵی مامۆستا شێرزادەوە. دەستێکم بینی ئاوا پەلەورێک خورماخۆرەی پێژن ناویان نا نەنووش ها لە بانی دەستەکە نشتۆ و چتی خوارد. لەولا چووە بانی شانی خاوەن دەستەکە و لە دەمی خاوەن دەستەکە خۆراکی دەرهاورد و خواردی. خاوەنی دەستەکە و خاوەنی دەمەکە زۆر لەبەر چاوی من خوجوان بوو. خوجوان یانی قۆز بوو، قەشەنگ بوو. ئەزانن لەبەر چی؟ لەبەرئەوە میهرەبان و دڵۆڤانە، پەلەور لێی ڕاناکا. وا لە ماڵی مامۆستا شێرزادە ئەو کەسە من باسیەکەم. پەلەور لێی ڕاناکا. ئێمە پشیلە لێمان ڕائەکا. هاوڕێ لێمان ڕائەکا. هەر کە ئەوێتە ڕەفیقمان دوای دوو سێ ڕۆژ بێ تاقەتەوێ لێمان. هەزار جوان خاسی شوین بەکار ناین. تەجمیل هەزینەی هە، پارەی ئەوێت، مەسرەفی ئەوێت. قسەی خۆش مەسرەفی ناوێت. بۆ بە خۆمان قسەی خۆش زیا نەکەین؟ زۆر هەرزانیچە، کاریگەریچە لەسەر کۆمەڵگا، لەسەر خەڵک. کاری بە تەمەنی چۆن نیە، هەر چەنێکیش وێ تەمەن قسە و خۆشی هەر گەنجی بۆ خەڵک. تەمەنیش تێ ناپەڕێنێ قسەی خۆش. ناتوانین قسەکانمان خۆش کەین؟ ناتوانین وتارەکانمان جوان بکەین؟ ئەگەر ئەتوانین گەرەکمە بڕیارێک بدەین وەکو ئەوەڵین بڕیاری ئەم کۆڕە. ئەوانە حەزەکەن بڕیار بدەن زەحمەت بکێشن هەڵسنە سەر پێ. بڕیارێکە دەین ئەوانە حەزەکەن بڕیار بدەن هەڵبسن هەر کەسیش حەز ناکا دانیشی عەیبی نیە. بڕیارێکە دەین وتارمان خاسکەین وەکو وەعدێک بە خۆمان کەسیش چاوی تێوە نییە بزانین ئەم بڕیارە ڕاستەیانە خۆمان بڕیارێکە دەین بە خۆمان. من یەژمی و بەڕێزان ئێوە هەوڵ بدەن بەڵاوی کەنەوە ینی دووپاتی کەنەوە ئەوە من شلە ئەوە من وەک خۆم بە خۆم بڕیارە دەم دوو گوێم هەس و زوانێک دوو قسە ئەژنەفم تا یەکێکیان بێژم هەوڵەدەم باشترینەکەیان بێژم بۆ خۆتان چەپڵەیەک لێدەن زۆر باش ئەم بڕیارە شکیا کێ پێزانێ خۆت یەکەم درۆ بە خۆت دوای ئەم بڕیارە خۆت بە خۆت یەکەی قەرەبووی گەرەکە. داوای قەرەبووم لێتان نەکرد، جارێکی تر داوای قەرەبوویشتان لێکەم، ئەگەر لە دوو قسە گەرەکتە بیکە، یەکیان ێژی هەستە سەر پێ، یەکیان ێژی کاکە بێزەحمەت هەستە سەر پێ. کامیان جوانترە؟ دوومیەکە. ئەگەر نەو لە بیرتا عەیبی نیە، ئەگەر لە بیرتا و دوومیەکە نەوت بێڕێزی و بەخۆ کرە، چون ئەو کەسێژی پێ هەستە سەر پێ حەزی لێت نیە. بۆ کارێکەی خەڵک حەزی لێت نەوێ؟ وەختێک کەسێک تێ لە لات دانیشێژی گیانەکەم فەرموو بێ دانیشە، ئەتوانی بێژی بێ لویا دانیشە. ئەمەیان تۆ جوانەکات لە تەجمیل جوانتر، بۆ ئەو کارە بۆ خۆت ناکەی؟ ئەگەر نایکەی خۆت لەسەر خۆت وەعد شکاندە و ئەبێ خۆت قەرەبووی بکەیتەوە. جا ئیسا داوام کرد لێتان وتم ئەگەر سەرکەوتی خۆت بووە بۆ دۆندرمەیە بۆ خۆت بسێنە، هێمێژن پێی بەستەنی، ئێوەیەژن مۆتە، وایشی وابزانم وایشی پێ بچۆ مۆتەیە بۆ خۆ بسێنە. ئەگەر ئەو کارەت نەکرد و پێچەوانەکەی کرد گەرەکتە بڕۆی مۆتەیە بخۆی بێژە بەخوا نایە بیخۆی ها تۆ قسەیارۆ لە قەوڵ من نەکرد کاتێسی چی و پێ بکەم سزا بدەم جا ئیسر خۆت گوێی خۆت گرتێ خەریکی خۆی تەربیەتەکەی ئینسانێ خۆی خۆی تەربیەت بکە هەر ڕۆژ بەرزەوێتەوە سێ چتە تەربیەت یەک خراپەکانمان کەم کەین و کێ زانێ من چەند خراپەمە لە خۆم باشتر هیچ کێ لە خۆم باشتر نازانی. ڕۆژی حەوت درۆ ئەکەم، لەمەو دوا ئەیکەمە شەش درۆ. کەمکردنەوەی یەک درۆ کێ جوان خاسەکات؟ خۆم. ڕۆژی چوار کەڕەت یارمەتی دایکم و برا و خۆیشکانمەکەم لە کۆکردنەوەی قات و چتە. ئەمجار ئەیکەمە پەنج کەڕەت. لە ماڵا کێ بەڕێزەوێت؟ خۆم. گەرەکمە زووتر بەڕێز بووم بە دوانزە مانگ تێی نەپەڕێنم بە شەش مانگ درۆیە ناکەم و خاسیەکی چەکەم دوو کارم کرد یەکێ لە درۆکان کەمەکەم و هاوکات پیاوەتێکیش زیاکەم من بە شەش مانگ ئەومە پیاوێکی باش لە زانکۆ کێ بۆ کێ کارەکە؟ خۆت بۆ خۆت. منەتی هەس؟ ئەرکە لەسەر شانت. تا ئیستا نەکردە گلەییە لەسەر شانت. کێشێ گلەیی لێ بکا؟ خۆت لە خۆت. بڕیارەکە بۆوە دوای ئەم کۆڕە ئەم کاتە بردمانە سەر بتوانین بۆ خۆمان کارێ بکەین. خودناسی هەنۆز ماویەتی. بۆم کاتە زەمانمان تەواوە؟ دە دەقەمان ماوە؟ زۆر باشە لەسەر یەکین وتم نەوانمە کێ منی پێشتر بینیوە دوو ساڵ پێش لە ئیسا زۆر باشە قژی من دانوا لە بیرە من پیر بووم یا جوان بووم مەسوو دەی چۆنەوێ تەمەن بچووە ئەم جوان بێتەوە ئەمە پێچەوانەی ئەقلە ئەقڵێژێ تەمەن بچووە ئەم چێوێ من پیرتر بووم بەڵام من حەز لە ڕەنگی قژی سپی ناکەم گەرەکمە لەسەر خۆم ئیش بکەم. پێڵاوەکانم تماشاکەن ئەمە لە کەلارەوە دێشەوە ئەو منی بردێ بۆ کەلاریا من ئەوم بردێ ئەو منی بردێ وەڵام من ئەوم بردێ ئەم پێڵاوانە دوێ شەو لە کەلارون من سواریان و دەی ئەمانە قسەی ڕاستین بۆ چیەکەن دەی ئێوە پێڵاوەکانتان سوارتانە یا ئێوە سواریەوەن برا بەخوا ئەو سواری منە و منیش سواری ئەوم مامۆسایەکی سلێمانی لە وڵاتی ئەمە قسەی خۆشی بۆ کردن وتی برا دنیا تیاترۆیە مەوەستە تایە بڕۆ بابەتی ئەم دنیا عەزەبان و عەزەژێرە، وتمان عەزەبان و عەزەژێر چییە؟ وتی لە وڵاتی ئێمە تەلەفزیۆن نەبوو، سەیارە نەبوو، مۆبایل نەبوو، تەلەفون نەبوو، هیچ نەبوو، بانی خێڵان و خەڵک هاتنە بانی خێڵان و لە بانی خێڵان ئەوسا سەربانەکان گشتی لکاو بە یەک و لە ترسی دز و نەبوونی کۆڵان و ئەو شتانە پاڵیان ئەدا بە یەک و بۆ گەرما ئەهاتینە سەربان و خەڵکی ئاوایی گشتی لە سەربانە وێسیا و ئەمانو شتێک بۆ گاڵتە و گەپ دەست پێ بکەین وتی دوو مناڵ لە ئاوایەکەمان ناوە ئەم عەزیزی ناوە ئەویش عەزیزی ناوە بەڵام نازناوی کوردی عەزیزەکە نەچی عەزە وتی ئەمانو ئادەی عەزە بێن زۆران برن وەختێ زۆرانیان نەگرت ئەم عەزە ئەو عەزەی ئەناوە ژێر ڕۆژی تر بمانوتایە زۆران برن ئەیزانی هەمیشە وا لە ژێرۆ زۆران ئەم ڕۆژەکە قاچی ئەممان نەگرت تا ئەو بیناتە ژێر چون ئەبوایە ڕۆژێ ئەم لە بانوایە ڕۆژێ ئەو تا ئەم بابەتە هەر ئیدامەی بوای وتی دنیا عەزەبان و عەزە ژێرە برا بەخوا هێمە واینە بانی ئەو وەلی ئەویش وا بانی ئەو ئیسا کێ کێوە ئیسا کێ سوارە ئیسا ئەو سوارە وەلێ من لەسەر ئەوە کە سوارم خاسە هەق لە یەکتریەکەین و عیبی نییە ئەو سواری منی منیش سواری خۆم. ئەم بەیانی ئەم پێڵاوانە چڵکنون حەزم نەکرد بە چڵکنی بێن بۆرا بۆیەم کردن. کارێ خراوم کردێ؟ بەخوا قژیشم چەرموو حەزم نەکرد چەرموویە بۆیەم کرد خراوم کردێ؟ تخوا ئامەشێ بۆ پێڵاوەکانی دڵسۆزی بکە یا بۆ سەری؟ وەڵا بۆ سەری. من لە بابەتی جەستە ناڕەزایەتیەلێکم لە خۆم هەیە. قەڵەوم. لەو ڕۆژیشەوە قەڵەوم پارەیچم نییە لیباسی تازە بکڕم. شەواڵەکەم تەنگ بووەسو. چی بکەم ئەم شەواڵە بەکار بێت و پارەیش خەرج نەکەم؟ کێشم دابەزێن. کێشێ کێشی کێ داببەزێنێ؟ خۆم بە خۆم. بە چەند شێوەیە کێش داببەزێنی؟ بە وەرزش. بە نەخواردن، بە کەم خواردن، بە خواردنی لاواز. کامیان هەڵببژێرم بۆ خۆم؟ ئەبێ خۆت بناسی تا کام. وەڵا من تاقەتم نییە، ئا فەقەراتم. وەختێ فەقەراتمە ئیتر وەرزش نییە. ئەبێ چی بکەم؟ خواردن. وەڵا نەوسنیچم. ئەبێت دەرمان بەکاربێن. نەوسنم فەقەراتیچم هەست دەی تۆ خۆت ناناسی کامیان من سەرم ئێشی ئایسا سەرم زۆر ئێشی ئەبێ حەبێ دەرمانێ شتێ بخۆم تا سەرم لە ئێش بکەوێ من ئەزانم ئەگەر پیاڵەیە چا بخۆم سەرم لە ئێشەکەوێ تۆ سەر ئێش بکا چیەکەی با وە چا چاکەوێ تۆ چی ئەو ئەخەوێ یەکێک نازانێ بەچی چاکەوێ ئەوە کە نازانێ بەچی چاکەوێ توانێ بۆ خۆی پیاوە تێک بکە حیف نییە تۆ نازانی چی سەر و چاککات و دەی بیدۆزەرەوە تاکەی ئەم سەرێشە لەگەڵ خۆتا ئەگەڕێنی بۆ عیلاجەکەی تەکی خۆتا ناگەڕێنی ئەبێ خۆت بناسی ئیسا من خۆمە ناسم خواردنی زۆر بێتاقەتمەکە چەند ڕۆژەوام لە سلێمانی خۆراکی زۆرم بۆ تێرن تایبەتیچم بۆ تێرن من مامۆستاکان مامۆستا شێرزاد شایەتمە زۆر پێکەوە بووین و زۆر جاریش هەر لە ماڵی ئەوان و مامۆستا شێرزاد من خواردنم زۆرە یا کەمە زۆر کەمە حەزەکەم لە چەند ڕەنگ خۆراک خۆراکەکانم چەند ڕەنگ وێ زۆر کەم ئەگەر بێت چی وێت چای و ماسێ نان و ماسی زۆر مرتاحم پێی عەزیەتم نابێت ئەو کەسانە وا زوو شەکەتە بن ئەگەر ڕەفیقی من بکەن ئەزانن من زۆر زۆر دێر شەکەتە بم با زانکۆ نەزانێ ئیمشەو دوو نیو تازە چوینەسە ناوی جێگەت نێزیکی سێ و نیو خەوتین پێنج کەوتومەسە ڕێ بۆ سلێمانی لە کەلار یانی من دوێ شەو ڕەنگە دوو سەعات خەوتووم. شەوی بەرتریش لەمە خاستر نەبوو، سێ شەویش لەوەوبەر لە بوومەلەرزەکاوم نەخەوتوو. کە هاتمە سلێمانی ئەمان دکتۆر سوهەیب کا دکتۆر قسە نەکەی بۆ کا دکتۆر ئەنوەر کە دووربینەکە تۆش نێژیتی بەڵام ئەوە شەرمی نیە ێژێتی. کا دکتۆر ئەنوەر ئەیون نەڕۆی بێ تۆ شەکەتی ناتوانی وتم بابە تۆ من ناناسی بەخوا بڕۆم و بێمی چۆ و سێ کەڕەتی تریش بڕۆم و بێمە و نەیشخەوم محازەرەکەم هیچ لە quality نایەتەوە خیاڵە ڕەحەت خۆمە ناسم یانزە شەو لە بمەلەرزەی پارەکە جێگەی خەوم نەوە جێگەی دانیشتنم نەوە لە ناوی بمەلەرزە لە ماڵی خۆمانەوەم لە زقمە لە دەرەوەم ڕۆژی بووە دوانزە سەعات بە پێ ڕێم کرد بۆ سەردانی مەنتەقەی دۆڵی دەرە 19 سەعات بە پێ چووین بە پێ هیچ سەیارە و چت ناچووە خەڵکەکەی سەیارەیان نەبینیوە زۆریان چوین سەردانیانمان کرد ڕۆژی یانزەهەم حەسم کرد شەحنم خەریکە تێتە خوار وتم برا ئەڕۆمەوە بۆ ماڵ دوو ڕۆژ با لە ماڵی خۆمانم حمام بکەم و خۆم خاوێن بکەم و جلوبەرگ بگۆڕم یانزە ڕۆژ نەحەسانەوەم بە دوو ڕۆژ تەواو کرد دوارە دەستمان پێکرەوە بۆ چوار مانگی تر برا تۆ خۆت ئەناسی نەخەوی خەو پیاکەوێ بۆچی دوێشەو نەخەوتی هایتە پشتی گەڕی سەیارەکەتا سوکانەکە بۆ دەسوو هەم خۆت و هەم سەیارەکە و هەم خەڵکیش ئەخەیتە خەتەرەوە. ئەزانی چەند سەعات ئەتوانی نەخەوی و خەتا نەکەی؟ من ئەزانم بە دە ڕۆژ ڕۆژی سێ تا چوار سەعات بخەوم کێشم نیە. ئەمە تایبەتمەندیەک. ڕۆژێ یەک دژەم خۆراک بخۆم نان و ماست بەسمە بۆ ئەو ڕۆژە تا ئێوارە. تا شەش مانگ ئەتوانم وا ژیان بکەم. نێزیک بە پانزە ساڵە کێشم هەرەمەس. کیلۆیە ئەچێتە سەر کیلۆیە تێتە خوار بەڵام نایەڵم زیاتر بچەوە هەر هینێکم لە ماڵی خۆمانە دانا تەرازۆیە هەرچێ بەیانی ئەچمە سەری بزانم کێشم ئەچواتە بانەوە ڕۆژە ناخۆم چیەوێ ساڵی چەند ڕۆژ ڕۆژێرین ئەوانە ڕۆژێرن ساڵی سی ڕۆژ ناتوانانی یەک ڕۆژ لەسەر سفرەی ماڵێک نەخۆی خۆراکەکە کەمە ئەی بچێ کەمێ زوو بێرە دووە بەرانبەرەکە حەزەکا ئەو خۆراکە بخوات. تۆ دەستی لێ هەڵگرە با ئەو بیخوات وابزانە وای بە ڕۆژوو خۆ جوان بکە و ئەویش تێر بکە. بۆ ئەم کارە بچووکانە بۆ خۆمان ناکەین؟ خەریکین لەسەر خۆناسین بەشی جەستە کارەکەین. جەستەی تۆ کام بەشی لێی ناڕازیت؟ خۆت بۆ خۆت بینووسە. بینووسن بێ زەحمەت. تا 30 ڕۆژ کاتمان هەست لەسەر ئەو بەشە کار بکەین. لە چی جەستەی خۆت ناڕازیت؟ لە شتێکی جەستەت ناڕازیت یا لە چی جەستەت زۆر حەزەکەی؟ جەستەی تۆ چی هەست زۆر خۆشحاڵتەکا، چی هەست زۆر لێی ناڕازیت؟ پرسیاری دووهەم، ئیتر ئەمە دەقە هەمیشە لە خۆتان بیپرسن. ئەو شتە کە تۆ ناڕازی ئەکات لە جەستەت من وەکو تەمسیل ێژمی من ڕەنگی قژم بێتاقەتی کردووم. ئەتوانین کارێکی بۆ بکەین یا ناتوانین؟ وڵامی ئەو پرسیارە ئەتوانین کارێکی بۆ بکەین یا ناتوانین؟ ئەتوانین. پس تۆ ئەو ئەو گرفتی جەستەی خۆتە بنووسە چییە ئەتوانی ئیشی بۆ بکەی یانە. ئەگەر نەس ئەوە با بێسێ ئەگەر بەڵێس چ کارێک ئەتوانی بکەی بۆی؟ بینووسە. ئەم بڕیارە بە خۆت بدە تا ئەم جەلەسەکەی تر، ئەم مانگەکەی تر ئەگەر دەرفەت بوو گەیشتینەوە بە یەک بزانم چیت بۆ کردووە کە ئەم کاغەزەت ناوە بەردەست بزانین قۆناخەکە لەوێ تاوێ بڕیە خۆ بووی دۆندرمەیە بۆ خۆ بسێنی خۆت بووی لە مەتعەمێکا نانێ بدەی بە خۆی خۆت بووی بۆ ساڵونێک بۆ جێگەیەک بۆ تەفریحێک بۆ گەشتێک بۆ سەیرانێک ئەگەر نەتکردبوو سزایەکی خۆت بدە کەسێ نەتوانێ خۆی خۆی سزا بدات دیارە ناتوانێ خۆی بەری خۆی بگرێت لە هەموو هەڵەیەکا ڕەنگە هانی بدەی ئەڕوا گرنگ ئەوەیە بەشەر هاندا ئەگەر زانی ناوێ بڕوا بتوانێ برێک بکا و ترمز بگرێ و نەچی. بۆ ئەمڕۆمان وابزانم هەرەوەندە بەسە هاین خۆناسی جەستە هەر کامێکتان یەک پرسیارتان ئاراستەی خۆتان کردێ لە چی خۆم ناڕازیم ئەتوانم چی بۆ بکەم یەک مانگ کاتتان هەست تا ئەم جارە گەین و یەکتر بزانم چیتان کردوە بۆ خۆتان زۆر.